بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، اما بعد. بەڕێزان، خۆشەویستان، ئێمە بڵێن لە دوای ئەوەی کە باسی بابەتی تەواترمان کرد لە چەند دەرسی ڕابردوو، وەکو باسمان کرد پێشتریش کە ئەم گومانەی کە ئێمە ئەمڕۆ قسە لەسەرەکەین یان دەست پێ دەکەین بەوەی کە پەیوەندی هەیە بە گومانی پێشتریش، ئەویش بابەتی خەبەری ئاحادە. ئەوەی پێشتر ئێمە باسی تەواترمان کرد، ئەوەی ئێستا باسی ئاحادە، ئەویش کە زیاتر بڵێن گومان دەخرێتە سەر خەبەری ئاحاد و بەڵگەیەتی و حجیەتی خەبەری ئاحاد. بۆیە ئەمەش بەڕاستی یەکێکە لە بابەتە گرنگەکان و زۆر قسە لەسەر دەکرێ و زۆر جار بەڕاستی بوویتە وەکو دەڵێن ئەوەیە کە هەر کەسێک هەر حەدیسێکی بەدڵ نەبی زۆر بە ئاسانی بەو بیانووە ڕەت دەکەتەوە، دەڵێ و جاقەی چییە کە خۆ با صحیحیش بی، خۆ لە نەتیجە هەر ئاحادە. یعنی ئەم قسەیە زۆر جار لەوانەیە ببیستین، تەنانەت حتا لەلایەن کۆمەڵە کەسانە کە وەکو بڵێن ئەگەر مەبەستێکی خراپیشیان لە پشت نەبی لە پشت ئەم قسەیە، بەڵام قسەیەکی هەڵەیە بەڕاستی کە تو بێی حەدیسە کە صحیح بی و بە تایبەتی اتفاقی زانانی لەسەر بی کە صحیحە و 14 سەدەیە ئومەتی ئیسلامی ئەم حەدیسەیان قبول کردووە و ئیشیان پێ کردووە و ئەحکامیان لێ وەرگرتووە. یعنی ئەتوبەی لێرە گومان بێخیە سەرێ بە هەر بیانووەک بڵێ وڵا وجا با صحیحیش بی، لەبەرەوە چونکە ئاحادە، ئاحادیش حجە نییە و بەڵگە نییە. بۆیە بەڕاستی ئەمە جگای لەوە کە ڕەدی قسەی ئەوان دەدەینەوە وەکو بەڵگە کە دەینەوە، باسی دەیان بەڵگەش دەکەین لە قورئانی پیرۆز، لە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، بەڵگەی عەقلی، بەڵگەی مێژوویی لەسەر حجیەتی خەبەری ئاحاد. و پێشتریش بڵێن کە باسی تەواترمان کرد، باسمان کرد گوتمان هیچ بەڵگەیەکمان نییە لە شەریعەت، لە قورئان یان لە سوننە کە بکرێتە مەرج لە بۆ خەبەر ئیلا دەبی متەواتر بی، بەڵکو بە پێچەوانەوە دەیان بەڵگەمان هەیە لەسەر ئەوەی خەبەر ئەگەر بڵێن عەدالەت و زەبتی تێدا بی، مخبرەکە زانایان صفاتیان داناوە بۆ مخبر، بۆ ناقل، کەواتە ئەو با واحدیش بی، با ئاحادیش بی، مەرج نییە ئیلەی متەواتر بی. و دەیان بەڵگەشمان هەیە وەکو باسم کرد لە قورئان، لە سوننە، بەڵگەی عەقلی لەسەر چی؟ لەسەر حجیەتی خەبەری ئاحاد. بۆیە ئەمە بڵێن ناوەڕووکی گومانەکە ئەوەیە، لەبەر ئەوە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم زۆربەی ئاحادە یان هەمووی ئاحادە و ئاحادیش ئیفادێ زەنەکە یەک لە قسەکانیان، کەواتە ئەمە ناتوانین پشت پێ ببەستین. بۆیە دێنە سەر بەڵگەکانیان. یەکەم دەڵێن چی؟ دەڵێن إن أخبار الآحاد تفيد الظن لا اليقين باعتراف علماء الحديث أنفسهم. دەڵێن چی؟ دەڵێن کاکە ئەخبار الآحاد دەلالەتی یەقینی نییە، یعنی دڵنیابوونەوەی تێدا نییە، بەڵکو ئیفادەی زەنەکە، زەنیش گومانە، بەڵکو ئەمە قسەی زانایانی حەدیثە. طبعا ئەمە قسەی ئەوانە ها، دوای دێنە سەر قسەی زانایانی حەدیث کە ئەوانەی وایان گوتووە چیان گوتووە، یعنی مەبەستی ئەوان چی بووە لەو قسەیە. بەڵام ئەمە جارە قسەی ئەوانە، دەڵێن خەبەری ئاحاد ئیفادەی زەنەکە و ئەمەش قسەی زانایانی حەدیثە و خوای گەورەش زەممی ظنی کردووە. ظن چییە؟ ظن لێرە ئەوان دەڵێن ظن گومانە. خوای گەورەش دەفەرمێ إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا. چی دەوێت؟ ئەوە ئاەتێکی قورئانیش، ئەوە قسەی خوای گەورەیە. خوای گەورە دەفەرمێ یعنی ظن گومان جێی حەق ناگرتەوە ئەبەدەن. ظن گومانە، گومانیش ناکرێتن ئێمە پشتی پێ ببەستین. و ئێمە فەرمودەیەکی صحیحیشمان هەیە کە ئیمام بوخاری ڕیوایەتەکە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ چی؟ إياكم والظن فإن الظن أكذب الحديث. یعنی پێغەمبەر صلی الله عليه وسلم خەڵکی ئاگادار کردەوە و خەڵکی ترساندووە لەوەی کە چ بکەن؟ کە بە گومان مامەڵە بکەن. إياكم ئاگاتان لە ظن بی، لە گومان بی، چونکە ظن أكذب الحديث، گومانی خراپ چییە؟ خراپترە لە دروو، کە دروو چەند تاوانێکی گەورەیە، گومانی خراپ لەوەش خراپترە. ئەمەش بەڵگەیەک لە قورئان، بەڵگەیەک لە حەدیث لەسەر ئەوە کە ظن شتێکی خراپە. و ناکرێتن ئێمە پشت پێ ببەستین و حەدیسی ئاحادیش ظنە، کەواتە ئەمە چۆن دەکرێ پشت بەو حەدیسە ببەستین؟ ئەمە قسەی ئەوانە ها، دوای دێنە سەر ڕەدەکەی. ئەمە بەڵگەی یەکەم. بەڵگەی دووەم دەڵێ موقف النبي صلى الله عليه وسلم من خبر ذي اليدين حيث لم يقبله حتى وافقه عليه الباقون. دەڵێ ئەمە بەڵگەی تریشمان هەیە. دەڵێ بۆ نمونە پێغەمبەری خوا درودی خوا لەسەر بی فەرموودەیەک هەیە، طبعا فەرموودەکە صحیحە، یعنی لە بخاری هاتووە، یعنی فەرموودەکە باسی چیمان بوو دەکە؟ باسی ئەوە دەکە کە پێغەمبەر درودی خوا لەسەر بی جارێک نوێژی بڵێن ڕوباعی بووە، یعنی نوێژی بڵێن چوار ڕکعەتەکە کە نوێژی نیوەڕوو بووە. ئەبوو هوڕەیرە دەگێرتەوە کە دەفەرمێت جارێک پێغەمبەر صلی الله علیه وسلم بڵێن ئیمامەتی بۆ ئێمەی دەکرد لە نوێژی نیوەڕوو، دەڵێ بەڵام دوای ئەوە کە دوو ڕکعەتی کرد لە تەحیاتی یەکەم سەلامی داوە، سەلامی داوە. دەڵێ ئێمەش هەموومان سەلاممان داوە. دوای دەڵێ کەسێک لە ناو سەحابەکان لە ناو بڵێن نوێژکەرەکان کونیەکەی ذولیەدەین بووە. ذولیەدەین لێرە زانایان باسەکەن، طبعا ذولیەدەین خۆ هەموو کەس دوو دەستی هەیە وانە، یعنی ئەو مەشهور بوو بەناوبانگ بوو خاوەن دوو دەستەکە ذولیەدەین. طبعا دوو قسە هەیە، هەندێک دەڵێن دەستی زیاتر درێژتر بوو لە وەکو دەڵێن دەستی درێژ بووە هەتا حدێک لە چاو کەسێ ئاسایی، با بڵێن بە پێی باڵا و قیافەتی ئەو کەسە دەستی هەندێک وەکو بڵێن دیار بووە، بارز بووە، درێژتر بووە. هەندێک دەڵێن نە بەعکسەوە دەستی کورتتر بووە. ئیتر وەرحاصل درێژتر بی کورتتر بی، مهم ئەمە بوو بوو بە صیفەتێک، یعنی دەیانگوت ئەو کەسە مەشهور بوو بەناوبانگ بوو بەچی؟ بە ذولیەدەین، خاوەن دوو دەستەکە. وای لە خوا هەموو کەس دوو دەستی هەیە نییە. المهم لێرە مەوزعی شات ئەوەیە دەڵێ ئەو کەسە قسەی کرد، سەحابەکان کەس قسەی نەکرد کە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم کە سەلامی داوە لە دوای دوو ڕکعەت ئەو کەسە قسەی کرد، فەرمووی ئەی پێغەمبەری خوا هەرێ نوێژەکە کورت کرایتەوە یان ئەتوو لەبیرت چوو؟ چونکە خۆ تازە نوێژ فەرز ببوو، مەسەلەن گوتیتی لەوانەیە ئەسڵەن نوێژەکە نوێژی نیوەڕوو پێشتر چوار بووە، بەڵام ئێستا لەمە و پاش دەبیتە دوو، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم مشەرعە. گوتیاری ئەی پێغەمبەری خوا نوێژەکە خۆی کورت بوویتەوە یان ئەتوو لەبیرت چوو سەلامت داوە دوو ڕکعەتت کرد؟ ئێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی نەخێر هیچ نوێژەکە کورت نەکرایتەوە و منیش بە حسابی خۆم لەبیرم نەکردیە. هەرێ جەماعەت ذولیەدەین ڕاست دەکە من دوو ڕکعەتم کردیە؟ جەماعەتەکە گوتیان بەڵێ یا رسول الله، ئەرە وەڵا ذولیەدەین ڕاست دەکە جەنابت دوو ڕکعەتت کردیە. ئەو جا دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم هەستاوە دوو ڕکعەتی تری کرد، ئەو جا سەلامی داوە، ئەو جا دوو سەجدەی برد کە ئێستا بڵێن پێدەگوترێ چی؟ سەجدەی سەهو. موضوع شاهد کە ئەوان استدلال بەو حەدیسە دەکەن دەڵێن فەرموو بزانە پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی بڕوای بە ذولیەدەین نەکرد، مع العلم صحابی بوو، بڕوای پێ نەکرد بە قسەکەی، هەتا ڕووی لە خەلکەکەی کرد گوتیتی هەری جەماعەت ذولیەدەین ڕاست دەکە یان نا؟ گوتیان بەڵێ ڕاست دەکە. ئەو جا هەستاوە چی کرد؟ هەستاوە دوو ڕکعەت نوێژی کرد و سەجدە سەهوی برد. ئەمەش بەڵگەیە یان نا لەسەرەوە کە خەبەری ئاحاد چییە؟ حجە نییە. واضحە؟ طبعا دوای دێینە سەر وەڵامەکەی. ئەمە یەک. دوای دەڵێ بەڵگەی سێم دەڵێ نەک بەس پێغەمبەر صلی الله علیه وسلم بەلکو حتی الصحابة توقف الصحابة الكرام في قبول خبر الواحد. دەڵێ حتی هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم خەبەری ئاحادیان قبول نەبوو لەلایەن خەبەری واحدیان ڕەت دەکردەوە. دوو نمونە دەینەوە لێرە. نمونەیەک کە لە سەردەمی ئیمامی ئەبوو بەکر، ئەبوو بەکر الصدیق ڕەزامەندی خوای لەسەر بی کە بڵێن گەورەی مسلمانان بوو، بڵێن ئەو کاتە خەلیفە بوو، دەڵێ ڕۆژێک پیرەژنێک دێتە لای دەپرسی دەڵێ ئەی گەورەی مسلمانان من نەوەکەم مردووە ئەمری خوای کرد، ئایا لە میراتی نەوەکەم چەندم بە بەرەکەوی؟ من ئێستا داپیری ئەو منداڵە بووم، با بڵێن ئەو کەسە بووم کە مرد، ئێستا من حسەی من چەندە لە میراث؟ ئیمامی ئەبوو بەکر فەرمووی. وەڵاهی من قورئانم هەموو لەبەرە لەو سەرە تا ئەو سەر من هیچ نەمبینیوە لەناو قورئان باسی بڵێن بەشی جەدە باپیر یان داپیر لە قورئان نەهاتووە. بەڵام ئزنم بدە بگەڕێوە من دوایێ پسیارەکەم ئێ من ئاجا فەرمووی چی؟ فەرمووی وە نەشم بیستیە. فەرمووی نەشم بیستیە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە هیچ قسەیەکی کردبیت هیچ جارێک باسی ئەم بابەتە نەکراوە. من ئەوەی بەپێ ئەوەی خۆم من ئەم شتەم نەبیستیە لە پێغەمبەری صلی اللە علیە وسلم نەمبیستیوە کە حصەی جەد و یان جەدە چەندە. بەڵام من نەمبیستیە چێ دەڵێ سەحابی تر نەیبیستیە. بگەڕێوە دوای من لەگەل سەحابەکان قسە دەکەم ئەگەر وەڵامەکم دەست کەوت بانگت دەکەم. دەڵێ باش. دوای دەڵێ ئەبوبەکر لە مەجلسی سەحابە یان خەلکی کۆ کردەوە ئەم پسیارەی کرد فەرمووی هەرێ کەسەکتان بیستیە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم باسی مەوزوعی میراثی جەدە بکرێ یان نە؟ طبعا لەو کاتە دەڵێ مغیرەی کوڕی شعبە هەر دەستەوە دەڵێ بەڵێ گەورەی مسلمانان بەڵێ من بیستیمە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک لەسەر شەشی داناوە لە بوو حسەی چێ داپیر یان باپیر. لێرە ئەبوو بەکر ئەبوو بەکر دەفەرمی چی؟ هل هناك من يشهد لك؟ دەفەرمێت ئایا کەس کەسەک هەیە لە غەیری تو کە شاهدیت بۆ بدە کە بەڵێ ئەویش بیستیتی لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە یەک لەسەر شەشی داناوە؟ دەڵێ لەو کاتە یەک لەو سەر محەممەدی کوڕی مەسلەمە هەستاوە فەرمووی بەڵێ گەورەی مسلمانان منیش پشتگیری مغیرە دەکەم منیش بڵێن شاهدی بۆی دەدەم بەڵێ منیش بیستیمە پێغەمبەر صلی الله علیه وسلم چەند یەک لەسەر شەشی داناوە. مەوزوعی شاهد کە ئەوان لێرە بە نمونە دەینەوە دەڵێن بزانە ئەبوو بەکر چییە؟ ئەبوو بەکر بڕوایی بە قسەی مغیرەی نەکرد. مغیرەی کوڕی شعبە سەحابی بوو یان نا؟ باشە بۆ یەکسەر قسەکەی قبول نەکرد؟ بۆچی گوتی هەرێ کەس هەیە شاهدیت بۆ بدە یان نا؟ هەتا محەممەدی کوڕی مەسلەمە شاهدی بۆی نەدا ئەو قبولی کرد؟ نا قبولی نەکرد. کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە نەک بەس پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خەبەری ذو الیدین بەڵکو حتی سەحابەش بۆ نمونە یەک لەوانە ئەبوبەکر کە خەبەری ئاحادی ڕەت کردەوە. بە قوتە یان نە بەڵگەکانیان؟ ئا طبعا دوای دێینە سەر وەڵامەکە. دەڵێ نەک ئەبوبەکر تەنانەت چییە؟ عومەریش عومەری کوڕی خەتاب دەڵێ ڕۆژێک دەچیتە مالی بڵێن ئەبوو موسای ئەشعری. عومەری کوڕی خەتاب دەچیتە مالی ئەبوو موسای ئەشعری، نە عەفو ئەبوو موسای ئەشعری دەچیتە مالی عومەری کوڕی خەتاب. کە دەچیتە بەر دەرگا سێ جار لە دەرگا دەدە. جارێک لێ دەدە دیارە چاوەڕێی دەکات، دوای دەکەتە دوو دەکەتە سێ و دوای دەگەڕێتەوە. دوای ئیمامی عومەر دەبینی پێی دەڵێ، دەڵێ من ئەو ڕۆژە هاتم سەردانت بکەم، هاتمە مالت و سێ جار لە دەرگام دا بەس ئەتوو ناهاتی و منیش گەڕامەوە. ئیمامی عومەر دەڵێ باشە بۆ گەڕایتەوە؟ یعنی وەکو بڵێن بۆچی گەڕایتەوە؟ بۆ دە جار لە دەرگات بدا؟ بۆ هەتا دەرگام لێ بکردو لەوانەیە ئاگام لێ نەبی. ئەو جا ئەبوو موسای ئەشعەری دەفەرموێ وەڵاهی لەبەرئەوە من بیستیمە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی چی؟ فەرمووی ئێوە هەر کاتە کە دەچنە جێیەک سێ جار ئزن وەربگرە، ئەگەر ئزنی ئزنت وەرگرت ئەوجا بڕوو، ئەگەر نە بگەڕێوە. فلیستأذن احدکم ثلاثا فإن لم یؤذن له فلیرجع. سێ جار با ئزن وەربگری، ئەگەر نە با بگەڕێتەوە. ئیمامی عومەر نەک تەنیا گوتی گوتی کاوەرە ئەو قسەیە من بڕوات پێ ناکەم یان شاهدم بۆ بینە، ئەسڵەن گوتی وەڵڵاهی ئەگەر شاهدەکم بۆ نەینی کە ئەمە قسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دارکاریەکی چاکشت دەکەم. یعنی ئیمام عومەر توند بووە نەکە وەکو ئەبوو بەکر بەس گوتی هەرێ شاهدت هەیە مغیرەی کوڕی شعبە. ئیمام عومەر بە ئەبوو موسای گوت گوتی ئەتوو باسی پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم قسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەگێڕیەوە. شەرت بی ئیلا دەبی یان شاهدەکەم ببینی یان نەخۆ من ئەو هەوازت لێ ناینم قەلبت وردەکەم. باشە ئێ ئەبوو موسای ئەشعەری خوا ڕەحمی کرد ئەبوو سەعیدی خودری فریای کەوت. ئەبوو سەعیدی خودری گوتی بەڵێ ئەی گەورەی مسلمانان وەڵڵاهی ڕاست دەکە، ئەبوو موسا ڕاست دەکە، منیش بیستیمە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە ئەو قسەی فەرمووە. کەواتە باشە ئیمامی عومەریش قسەکەی قبول کرد؟ قسەکەی قبول نەکرد. یعنی دەڵێ باشە ئەبوو موسای ئەشعەری سەحابی بوو یان نا؟ سەحابی بوو. ئەدی بۆ قسەکەی قبول نەکرد؟ ئەسڵەن گوتی لێشت دەدەم ئەگەر شەهادەکەم بۆ نەینی. کەواتە ئەدی ئەوەش بەڵگە نییە لەسەرەوە کە خەبەری ئاحاد حجە نەبووە لەلای ئەوانیشیان نا؟ کاکە بەڵگەیان بە قووەتە. ئیتر لۆ یعنی ئەمە بڵێن قسەیان پێ دەڵێن و یان بڕوان پێ ناکەن. ئەم جارێک ئەوها دەرسم شەرح دەکرد کە لە ئەخیری هەموو بەڵگەکانم باس کرد و دەرسەکە تەواو بوو. تەڵەبەکە گوتی وەڵڵاهی مامۆستا ئەگەر فریام نەکەوی بەخوا ئەمن ئێستا چوومە سەر مەزهەبی ئەوان. وەڵڵاهی کاکە بەڵگەکانیان ئەوەندە بەهێزە بە قووەتە کاکە ئایەتت بۆ دەینی حەدیست بۆ دەینی. ئەمن گوتی هەتا هەفتەی داهاتوو ئەمن لەسەر مەزهەبی ئەوانم جا کەیفی خۆتە. هەتا تو نەیەی ئەوە خەلەلەکت بۆ دروست کردم ئیشکالەکت بۆ دروست کردم مەگەر خۆت بێ حەلی کەی نەخۆ تازە ڕۆیشتم. ئەوجا دوای باش بۆ فریا کەوتین و ئیشکالەکەمان لابرد و خەلەلەکە نەما. بەڵگەیەکی تر دەڵێ طبعا ئەمە ئەمەش بەڵگەیە ها بەڵگەیەکی یعنی بڵێن لە جێ خۆیدا دەڵێ باشە ئێوە باسی خەبەری ئاحا دەکەن وەنیە؟ دەڵێن با دەڵێن حجێ. باشە ئێوە کاتی کە باسی ڕاوی دەکەن ئەو ڕاویە شەرتی ڕاوی چییە؟ کە دەبی چ بی؟ دەبی متمانە پێکراو بی. یعنی زانایان دەڵێن ڕاوی دەبی چ بی؟ متمانە پێکراو بی. ئەگەر متمانە پێکراو بی ئێمە حەدیسەکەی چیە؟ قبولەکەین. دەڵێ باشە ئەو کەسەی کە متمانە پێکراو یعنی عەدالەت و زەبتی تەواو بی وانیە؟ دەڵێن با وایە ڕاستە زانایان وایان فەرمووە. باشە ئایا مەبەستی زانایان ئەوەیە کە ئەو کەسە دەبی مەعسوم بی لە غەڵەت؟ دەڵێن نەخێر وانیە. الثقة لا تساوي العصمة. ثقة یەکسان نییە بە عصمە. کاتی کە زانایان دەڵێن دەبی ڕاوی مەوثوق بی یعنی ثقە بی دەبی متمانە پێکراو بی معناوی ئەوە نییە کە دەبی مەعسوم بی. کەس نەیگوتووە بە سەحابەشەوە ها بە سەحابەشەوە ها ئێمە بە تایبەتی ئێمە خۆ ئەگەر بڵێن ئێمە مەزهەبی ئەهلی سوننە و جەماعە ئێمە بەڵگەمان هەیە لە قورئانی پیروز لە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە ئیجماع زانایان لەسەر عەدالەتی سەحابە ئەمە بەڵێ ئەمە ڕاستە. بەڵام ئایا بەس عەدالەت با بڵێن مەرجی ڕاویە یان ضبطیش؟ ضبطیش نییە نەک بەس عەدالە. باشە ئەمە گوتمان سەحابە هەمویان لە ڕووی عەدالەوە لە ڕووی دینەوە خوای گەورە شادی بووی داون پێغەمبەر صلی الله علیه و سلم لێیان ڕازی بووە ئیجماع زانایان لەسەر عەدالەتی سەحابە ئەمە وەکو دەڵێن بابەتێکی کوتایی پێهاتووە. بەڵام ئایا سەحابی معرەزە بۆ ئەوەی کە غەڵەت بکە یان نە؟ نەک معرەزە ئەسڵەن غەڵەتی کردووە یان نە؟ بەڵێ نەک لە ئەوە هەر لە حەدیث بەڵێ. یعنی سەحابی غەڵەتی کردووە لە حەدیث لە ڕیوایەتی حەدیث بەڵێ. نەک یەک و دوو دەیان سەحابی هەموو باس کراوە هەموو تحقیق کراوە هەموو دراسە کراوە بڵێن دەستنیشان کراوە لە ڕووی ضبطەوە. کەس نەیگوتووە سەحابی بڵێن زەبتی یعنی لە هەموو حەدیسەکانی زەبتی تەواوە نا. سەحابیشە غەڵەتی کردووە سەحابیشە حەفزی خراپ بووە سەحابیشە لەبیری چووە. چونکە ئەم صیفەتانە بەڕێزان ئەم صیفەتانە صیفەتی لەبیرچوون صیفەتی سەهو صیفەتی هەڵەکردن غەفلە ئەوانە صیفاتی ئینسانن یان نە؟ تەنانەت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموو هەر ئەو حەدیسەی کە لێرە باسی حەدیسی ذولیەدەینمان کرد باسی سەهوی تێدا یان نە؟ کە ئەمە پێغەمبەریشە صلی الله علیه و سلم. وەلەو لێرە زانایان قسەی بڵێن زۆریان هەیە لەسەر ئەم بابەتە ئایا پێغەمبەر صلی الله علیه و سلم خۆی سەهوی یعنی خۆی وەکو ئینسان سەهوی کردووە یان لەبەرەوە کە پێغەمبەر صلی الله علیه و سلم ناکرێت سەهو بکە بەڵام یان جارو هەیە لەبیری چووە. مەسەلەن پێغەمبەر صلی الله علیه و سلم لە چەندین فەرموودی تر چەندین حالەت هەبووە شتی لەبیر چووە نوێژی لەبیر چووە نوێژ. یعنی لێرە زانایان هەندێک دەڵێن ئەسڵەن پێغەمبەر صلی الله علیه و سلم یعنی بۆ ئەوەی وەکو مشەرع یعنی لم ينسى ولكن نسي. یعنی خۆی لەبیری نەچووە بەڵام. و یعنی بۆ ئەوەی کە چ بی کە بۆ ئەوەی کە باشە خۆ پێغەمبەر صلی الله علیه و ئەگەر بڵێن سەهو سەهو ناکە لەبیر ناکە ئێ باشە ئەدی ئێمە ئەگەر ئێمە سەهومان کرد ئەدی ئێمە لەبیرمان کرد ئەدی ئێمە چ بکەین؟ کەواتە بۆ ئەوەی ئێمە بزانین حوکمی سەهو لە نوێژ چییە، حوکمی لەبیرچوون لە نوێژ چییە، بۆ ئەوەی بزانین ئێمە چون مامەلە بکەین. یعنی ئیتر یعنی ئەمە بابەتێکی خلافیە و بابەتێکی عقایدیە و ئایا مەسەلەن ئەمە واردە ممکنە لە پێغەمبەرانیش تووشی سەهو ببن تووشی لە بیرچوون ببن قەیچیە کە ئەوانیش خۆ ئینسانن. بەڵام ئەگە بڵێن نا کەمالی بەشەری لە بۆ پێغەمبەرانە ئەوان مەعسوم بووینە ئەوان ممکن نییە سەهو بکەن مومکین نییە لەبیر بکەن ئەمە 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 تەنیا ئەم حاڵەتانە لۆ ئەوەیە بۆ ئەوەی کە ئومەتی ئومەتی خۆیان فێر بکەن لە ئەحکامی ئەو حالەتانە کە بەسەر ئینساندا دێت ئیتر هەر هەر ئەوەیەک بی ئەمە مەوزوعی مە نییە بەڵام کەواتە لێر ئێمە باس چی دەکەین باسی ئەگەر پێغەمبەری ساسەلم بڵێن سەهو لەبیرچوون و ئەوانە بڵێن ممکن نەبی لە حەقی پێغەمبەر صلی الله علیه و سلم خۆ سەحابە وانە وانە خۆ سەحابە تەنانەت حتا گوناحیشیان هەبووە خۆ معصوم نەبووینە ئێمە کە دەڵێن پێغەمبەرە صلی الله علیه و سلم معصوم بووینە لە خەتەء و لە گوناح و لە تاوان لە هەڵە بەڵام خۆ سەحابی غەڵەتی هەبووە تاوانیشی هەبووە گوناحیشی هەبووە و بە تایبەتی غەڵەتی کە پەیوەندی بە زەبتەوە هەبی بە حفزەوە هەبی بە لەبیرچوونەوە هەبی هەبووە یان نا هەبووە. ئێ کەواتە لێرە قسەی ئەوە لێرە ئەوەیە دەڵێ باشە ئەدی چۆن من متمانە بە کەسێک بکەم کە وا تو خۆت دەڵێی تو خۆت دەڵێی زانایانی تو فەرموودەناسان دەڵێن ئەم کەسە ئەگەر ثیقەیە مەعناوی نییە مەعسومە ئەو کەسە کە ثیقەیە دەکرێ غەڵەت بکە. ئێ دەڵێ باشە کەواتە من چۆن پشت ببەستم بە بە ڕیوایەتی کەسێک کە معڕەزە بۆ ئەوەی کە غەڵەت بکە کە معڕەزە بۆ ئەوەی کە لەبیر بکە کە معڕەزە بۆ ئەوەی کە سەهو بکە وانە ئێ چۆن وەڵامی ئەمە بدەینەوە بۆی ئەتو دەڵێی خۆی حجیەتی خەبەری ئاحاد با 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 یەک کەسیش بی بەڵام مادەم فیقەیە ئێمە قسەی ئەو قبولەکەین ئێ باشە فیقەیە ئەدی ئەگە غەڵەتی کردبوو ئەدی چ بکەین؟ ها ئەمە طبعا دێنە سەر وەڵامەکەی بەس هەتا ئێستا من بەس بڵێن بەڵگەکان عەرزەکەین ئەوەکی تر بڵێن بەڵگەیەکی تر دەڵێ باشە دەڵێ ئێمە بابەتی شەهادەمان هەیە شاهد شاهدمان هەیە و بابەتی ڕیوایەمان هەیە دەڵێ لە قەزیەی شاهد لە زۆربەی زۆری قەزایای شەرعی قەزایای دونیا قەزایای خەلک یەعنی بەلای کەمەوە دەبی چی بی دەبی دوو شاهد هەبی خوای گەورە لە قورئان دەفەرمی چی واشهدوا ذوی عدل منکم ها واشهدوا ذوی عدل منکم یان لە ئایەتێکی تر ممن ترضون من الشهداء شهداء یعنی بەجەمع یەعنی لێرە دەڵێ باشە باشە دەڵێ چۆن دەکرێ قەزیەیەک پەیوەندی بە دوو کەسەوە هەیە قازی حاکم داوای شاهدەکە شاهدیە کەس قبول نییە شاهدیە کەس قبول نییە بەلای کەمەوە دەبی چ بی دەبی دوو کەس بن بەلکو قەزیە هەیە دەبی چار چار شاهدی هەبی قەزیە هەیە دەبی لەوە زیاتر هەبی لێرە پرسیارەکە ئەوەیە طبعا ئەوە قسەی ئەوانە ها پرسیارەکە ئەوەی هەیە دەڵێ باشە چۆن دەکرێ قەزیەیەک پەیوەندی بە دوو کەسەوە هەیە شاهدی یەک کەس قبول نەکرێ بەڵام حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم کە پەیوەندی بە هەموو مسلمانانەوە هەیە بە ئومەتی ئیسلامیەوە هەیە لە سەردەمی سەحابەوە بگرەوە هەتا ئێستا و هەتا ڕۆژی دوای کە لەوانەیە بە ملیارەها خەلک شمولی هەموویان بکە چونکە حەدیث شەرعە یان نا دینە یان نا حکمی لێ وەرەگیرێ یان نا ئێ دەڵێ باشە چۆن دەکرێ من بە قسەی یەک کەس قبول کەم چونکە ئەو کەسە کە ئەم قسەیە دەجێرتەوە لە پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو ئەوەیە کە ئەو شاهدی ئەوە دەدا کە شاهدە بۆ ئەوەی کە ئەم قسەیە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چۆن دەکرێ من بڕوا بە قسەی تاکە کەسەک بکەم کە قسەیەکم بو دەگێرتەوە کە پەیوەندی نەک بەس بە دوو کەس و بە سێ کەس و بە خێزانەک و بە عایلەیەک و بە قەبیلەیەک و بە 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 شارەک و بە وڵاتەک بەڵکو پەیوەندی بە هەموو ئوممەتی ئیسلامیەوە هەیە هەتا ڕۆژی دوایی. بەڵگەکەی وەجیهە یان نە؟ ها؟ شتێک پەیوەندی بە دوو کەسەوە هەبی شادیە کەس قبول ناکرێ، بەڵام شتێک پەیوەندی بە ئومەتی ئیسلامیەوە هەبی شادیە کەس قبولەکرێ. ئەوە ممکنە. کەواتە ئەگەر شتێک شادی با بڵێن لە قەزیەیەکی دنیاوی بەلای کەمەوە دەبی دوو شادم هەبی، کەواتە لە قەزیەیە کە پەیوەندی بە دینی هەموو خەڵکەوە هەیە چۆن دەکرێ من بە قسەی یەک کەس هەتا نەبیتە متەواتر من قبول ناکەم؟ ئەمە بەڵگەیەکی عەقلیە. دێینە سەر وەڵامەکە ئینشاءڵڵا لە کاتی خۆی. ئاخر بەڵگە ئەویش ئەوەیە دەڵێ، یان ئەمە بەڵگە نییە، ئەوان لێرە بڵێن ئاخر خاڵ لێرە ئەوەیە بڵێن هەندێک لەوانە، هەندێک لەو کەسانە خەبەری ئاحاد بە مطلقی ڕەت ناکەنەوە، بە مطلقی ڕەت ناکەنەوە، دەڵێن خەبەری ئاحاد تەنیا ئەگەر پەیوەندی بە بڵێن عەقیدەوە هەبوو، بە بیر و بڕواوە هەبوو، یان پەیوەندی بە ئەحکامەوە هەبوو، پەیوەندی بە حەلال و حەرامەوە هەبوو، ئەوە ممکن نییە ئێمە خەبەری ئاحاد قبول بکەین. خەبەر ئیلا دەبی متەواتر بیت لەو حالەتە. بەڵام ئەگەر پەیوەندی بە فەزائیلی ئەعمالەوە هەبوو، ئەگەر پەیوەندی بە ئاداب و بە ئەخلاقەوە هەبوو، ئەگەر پەیوەندی بە تەرغیب و تەرهیبەوە هەبوو، ئەوە قەیناک. یعنی وەکو دەڵێن لێرە ئەوە خاتریان گرتینە، ئەویش هەندێکیان دەڵێن نا، یعنی با ئەمە بە مطلقی ڕەت نەکەینەوە، بەڵام ناکرێ لە عەقیدە، لە ئوسولی دین، لە کولیات، لە بیروبڕوا، لە تەشریع، لە ئەحکام، لە حەلال و حەرام ئەمە خەبەری ئاحاد قبول کەین. ئەگەر ئاداب، ئەخلاقە، فەزائیلە، تەفسیرە، قسەسە، تاریخە، ئەوە قەیچیەکە با قبولی کەین. طبعا دوای دێنە سەر ڕەئی زانایان و ئایا مەسەلەن ئەم قسەیە هەتا چ حدێک تەواوە زانستیە، ئایا مەسەلەن فعلا خەبەری ئاحاد بەس لە فەزائیل حجەیە یان نەخێر لە عەقیدەش حجەیە، لە ئەحکامیش حجەیە؟ ئەوەش لە کاتی خۆی دێنە سەر. کەواتە بەڕێزان ئێمە لێرە هەتا ئێستا ئێمە تەنیا چیمان کرد؟ عەرزی گومانەکەمان کرد و عەرزی بڵێن ڕەئیەکان و بەڵگەکانی ئەوانمان کرد. طبعا نەتیجە و هەدەفیش لە پشت هەموو گومانێک ئەوان بەڕاستی بوو ئەوەیە کە بگەنە ئەو نەتیجەیە کە حجیەتی خەبەری ئاحاد ڕەتکەنەوە و بڵێن ببیتە هۆی ئەوەی کە کوی گشتی سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم بخرێتە ژێر پرسیار و ڕەت بکرێتەوە. لەبەر چی؟ لەبەرەوە چونکە ئەگەر نەشلین هەمووی ئاحادە، خۆ زۆربەی ئاحادە. ئەم قسەیە تەواوە ها. ئەگەر نەشلین سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەمووی ئاحادە کە ئەمەش ڕەئیەکە، بەڵێ ممکنە ئەسڵەن بڵێن بە تایبەتی ئێمە ئەگەر وەکو دەرسەکان ڕابردوو کە باسی تەواترمان کرد گوتمان ئەگەر ئێمە باسی متەواتری لەفزی بکەین، ئەگەر باسی متەواتری لەفزی بکەین، والله لە من بپرسە من دەڵێم نیمانە. ڕاستە زانایان نمونەیان هینایتەوە، هەندێک نمونە باسەکەن و یان ئیمام سیوطی با بڵێن کتابێکی داناوە 200 و شتێک حەدیسی هیناوە، یعنی ئەمە لەلای خۆی ئەمە متەواترە، بەڵام بە متەواتری لەفزی لەوانەیە هەر نەشبی، با نەشبی، هەر پێویستیمان پێ نییە. بەڵام خۆ متەواتر هەمووی لەفزی نییە، متەواتری معنەوی ئەگەر بە متەواتری معنەوی نەخێر زۆرمان هەیە. کەواتە ئێمە ئەگەر سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەمووی ئاحاد نەبی، بەڵێ زۆربەی ئاحادە. بەڵام ئایا ئەگەر وایە کەواتە ئێمە دەبی هەمووی ڕەتکەینەوە؟ ئەوە هەر خۆی لە خۆیەوە، یعنی هەر پێش ئەوەی بینە سەر ڕەدی بەڵگەکان و بینە سەر بەڵگەکانی حجیەتی خەبەری ئاحاد و ئەوانە، یعنی ئایا منطقیە؟ یعنی ئایا ئاساییە مەسەلەن سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم کە بەڵێ هەمومان دەزانین ئەگەر هەمووی ئاحاد نەبی زۆربەی ئاحادە. ێ باشە ئەمە چ منطقەکە، چ لۆجیکەکە، چ ئەوەیەکە کە بڵێن کەواتە هەمووی ڕەت دەکرێتەوە، کەواتە سنەت پەیوەندی بەمەوە نەماوە، کە ئەمە قسەیەکی باتڵە. بۆ ئێمە بەڕێزان ئەگە بینە سەر بڵێن ڕەدی ئەم گومانە، لەبەرەوە بڵێن کاتمان زۆر نەماوە، خاڵی یەکەم باسەکەین ئەویش ناومەلێنەوە چی اختلاط المفاهیم والمصطلحات. هەندێک شت هەیە بەڕاستی بەڕێزان، هەندێک قسە هەیە پێش ئەوەی کە بینە سەر ڕەدی بەڵگە بە بەڵگەکانیان کە ئێمە ئێستا باسمان کرد، باسی بە بەڵگەکانمان کرد،. پێش ئەوەی کە بێینە سەر خودی بەڵگەکان، کۆمەڵە شت هەیە مەبادئی گشتییە، کۆمەڵە شتی گشتیمان هەیە، کۆمەڵە شتی عاممان هەیە دەبی باس بکرێ بۆ ئەوەی لە حەقیقەتی ئاحاد تێبگەین. پێش ئەوەی بێینە سەر ڕەدی بەڵگەکانیان بۆ ئەوەی جارێک بزانین ئاحاد یەعنی چی. خۆ بەڕێزان یەعنی ئەسڵەن هەندێک شت کە ئێمە ئێستا تەوزیح ئەکەین بەڕاستی زۆربەی زۆری گومانەکان دەڕەوێنەوە. ئەگەر بەس ئێمە بێینە سەر مەفهومی ئاحاد کە هەتا ئێستەش بەداخەوە هەتا ئێستەش زۆر کەس تەفسیری ئاحاد ئەکا بە واحد، کە ئەمە هەڵەیەکی زۆر زەقە و زۆر گەورەیە. ئاحاد جیایە لەگەل واحد. یەعنی چی؟ ئەسڵەن ئاحاد یەعنی جەمعە، باشە مفرەد نییە. یعنی توانین بڵێین بە کوردی، بە کوردی واحد یعنی یەک، واحد یەک. ئەدی ئاحاد چییە؟ ئاحاد تاکەکان. ئەگەر ئێستا من پێت بڵێم، بڵێم لە ڕێی تاکەکانی ڕاویەکان ئەم حەدیسە بەمە گەیشتووە، هێ خۆ ئەسڵەن من وا پێت دەڵێم تاکەکان یعنی هێ، یعنی یەک تاک نییە، یەک کەس نییە، یعنی جەمعە یان نا؟ جەمعە. ئێستا ئێمە مەسەلەن لێرە لەو مەجلسە با بڵێین ئەمە 12 کەسین، چەند کەسین مەسەلەن لەو مەجلسە دانیشتوین، ئەوە نییە؟ ئێمە ئەمە جەمعە یان نا؟ جەمعە. بەڵام ئێمە کاتی کە هاتینە ناو ئەو ژوورە چون هاتین؟ یەک بە یەک هاتین، خۆ هەمومان پێکەوە نەهاتین، هەر جێمان نەدەبوو نیە دەرگایەکە استیعابی ئەو پەڕی دوو کەسەکە بتوان پێکەوە بێن، نەخۆ ئللا دەبی یەک بە یەک بێنە ژوور، وانە؟ کەواتە ئێمە خۆمان جەمعین، بەڵام کەس گومانی لەوەی نییە کە ئێمە یەک بە یەک هاتینە ئەم ژوورە دانیشتین. کەواتە ئەسڵەن ئەم مەفهومە مەفهومێکی زۆر غەڵەتە کە تو بڵێ ئاحاد یعنی واحد. ئەوجا وەرە سەر ڕەئی زانایان لە ڕووی ئیستیلاحیەوە کە دێنە سەر ئاحاد، ئاحادیان دابەش کردووە بەسەر چەند بەش؟ بەسەر سێ بەش. کە بەشی یەکەم ناویان لەناوە مەشهور، حەدیثی مەشهور، بەشی دووەم حەدیثی عەزیز، بەشی سێم حەدیثی غەریب یان فەرد. کەواتە لەو سێ بەشە ئێمە بەشێکمان هەیە پێ دەگوترێ غەریب یان فەرد، ئەویش کە ما انفرد بروايته راو واحد، ئەویش بەس لە طبقەیەک لە طبقاتی سەنەد، نەک لە هەموو طبقات. ئەو جاش با پێت بڵێم زۆربەی زۆری ئەو حەدیسانەی کە ئاحادن ڕەت کراینەوە هەر لەلایەن زانایانی حەدیسەوە. یعنی دتوانم جارێک دتوانم بەبێ مبالغە پێت بڵێم سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموودەکان 90% بەرەو سەرەوە لە مەشهورن، لە مەشهورن. مەشهور چییە؟ مەشهور ما رواه ثلاثة فأكثر ما لم يبلغ درجة التواتر. مەشهور ئەوە کە بەلای کەمەوە سێ کەس ڕیوایەتی کردووە، سێ کەس ڕیوایەتیان کردووە یان جاروایە زیاترە، زیاتریشە بەس نەگەشتە ئاستی تەواتر. عەزیز ئەو کەسەیە، ئەو حەدیسەیە کە لە طبقەیەک یان زیاتر لە طبقەیەک دوو کەس، لە دوو کەس کەمتر نەبی. کەواتە ئەسڵەن ئێمە بەشێکمان هەیە لە ئاحاد کە غەریبە کە فەردی پێ دەگوترێ و ئەوەش وەکو گوتمان 90% ڕەت کرایتەوە. بەڵێ هەمانە حەدیسی غەریبمان هەیە و صحیحیشە، بەڵام ئەمە زۆر کەمە. یعنی وەکو باسم کرد لە کۆی گشتی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر بڵێین 90% زیاتر مەشهورە، کەواتە ئەسڵەن جەمعە، وایە نە؟ یعنی بەلای کەمەوە سێ کەس ڕیواتی کردووە. ئەگەر بڵێن 5%یشی عەزیز بی، ئێ 5%ی با چ بی؟ با غەریب بی، با فەرد بی. وەلەو 5%ەش 90%ی تەزعیف کراوە و ڕەت کرایتەوە، یعنی لە هەمووی لە نەتیجەی کوی گشتی ئەم قسانە لەوانەیە بڵێن 1% ئەگەر غەریب بی، واحد بی، فەرد بی، تەنیایی کەس ڕیوایەت کردبێ لە طبقەیەک و زانایان قبولیان کردووە، ئەویش دوای ئەوە کە بە هەموو فلتەرەکانی ئەهلی حەدیث و بە هەموو مەرجەکانی حەدیثی صحیحی تێدا هاتووتە جێ. یعنی کەواتە تو معقولە بێی کوی گشتی سوننەت پێغەمبەر صلی الله علیه و سلم بێخێ ژێر پرسیارەوە و بڵێ وڵا لەبەرەوە ئاحادە و تەفسیری ئاحاد بکەی بەچی؟ بە واحد، کە ئەمە خۆی لە خۆیەوە بەڕاستی وەکو دەڵێن فرت و فێلەکە. ئەسڵەن بەڕێزان یعنی مەذهەبی ئەبوو حەنیفە یعنی ڕەئیەکی جوانیان هەیە. طبعا ئەوان دەڵێن ئەسڵەن خەبەری ئاحاد. با بڵێن دابەشەوی بەسەر دوو بەش، ئەوان دەڵێن یان عەزیزە یان غەریبە. خەبەری مەشهور دەکەنە بەشەکی مستقل، یەعنی لەلای ئەبو ئەحناف، لەلای ئەحناف دەڵێن حەدیس یان دەبی متواتر بی، یان دەبی مەشهور بی، یان دەبی ئاحاد بی. لە ئاحاد یان عەزیزە یان غەریبە. یەعنی خەبەری مەشهور دەکەنە بەشەکی سەربخو، تەبعەن ڕەئیەکی زۆر موعتەبەریشە بەڕاستی. بوو یعنی وەکو بڵێن، وەکو بڵێن ئەوان دەڵێن چی؟ دەڵێن گوناحە بە خەبەری مەشهور بڵێن ئاحاد. یعنی ئەوان دەڵێن کاکە مەشهور یعنی ڕاستە متەواتر نییە، ڕاستە نەگەشتە ئاستی متەواتر، بەڵام ئاحادیش نییە، زۆر بەرزترە لە ئاحاد. کەواتە یعنی پێویست ناکە ئەسڵەن هەر ئەمە بکەینە بەشێک لە بەشەکانی ئاحاد، بەڵکو بەشێکی سەربخۆیە. و هەر بۆیش زۆر جار ڕەخنە دەگیرێ لە ئەحناف، مەسەلەن یان دەڵێن حەنەفیەکان بڕوایان بە خەبەری ئاحاد نەبووە، تەبعەن ئەوانە ئەسڵ و ئەساسی بووی نییە. ئەسڵەن وەکو گوتم تەقسیمی ئەوان لەبوو بڵێن خەبەری بڵێن لەبوو حەدیث کە یان متەواترە یان مەشهورە یان ئاحادە، ئەوان جیاوازە لەگەڵ تەقسیمی علەمای حەدیث کە دەڵێن یان متەواترە یان ئاحادە. لە ئاحادیش مەشهور بەشەکە لە ئاحاد، مەشهور و عەزیز و غەریب. کەواتە بەڕێزان ئەمە خۆی لە خۆیەوە یعنی توانین بڵێن یعنی کەواتە ئاحاد یعنی واحد نییە، کەواتە بەلای کەمەوە چییە؟ یعنی سێ کەسە، سێ کەسی چییە؟ سێ کەسیش جەمعە. باشە یعنی لێرە شێخ قەرضاوی ڕەحمەتی خوای لێبی یعنی هەر لەسەر ئەم نقطەیە قسەیەکی جوانی هەیە کە دەفەرمی چی؟ دەفەرمی إن كثيرا ممن يتناولون هذا الأمر، دەفەرمێت زۆر کەس ئەوانەی کە باسی خەبەری ئاحاد دەکەن یعنی ئینکار حجية خبر الآحاد، یعنی ئەوانەی کە ئینکاری بەڵگێتی خەبەری ئاحاد دەکەن لا يدركون معنى حديث الآحاد، زۆربەی ئەوانە هەر تێنەگەیشتونە لە ئاحاد، هەر نازانن ئاحاد یعنی چی. دەڵێ ويحسبون أنه الذي رواه واحد فقط، و ئەوان وا پێناسە دەکەن کە ئەنەمە خەبەری ئاحاد ئەوەیە کە تەنیا یەک کەس ئەم حەدیسەی ڕیوایەت کردبی، وهذا خطأ، و ئەمەش تێگەشتنەکەی هەڵەیە. فالمراد بحديث الآحاد ما لم يبلغ درجة التواتر وقد يرويه اثنان أو ثلاثة أو أربع أو أكثر من الصحابة وأضعافهم من التابعين. دەڵێ ئەسڵەن ئەمە تێگەشتنێکی زۆر هەڵەیە لە ئەساسدا، لە ئەسڵدا، لە مەفهومی ئاحاد تێنەگەیشتونە. ئەسڵەن ئاحاد ئەو نییە کە ئەوەی کە تەنیا یەک کەس ڕیوایەتی کردبی، بەڵکو جاروەهەیە دوو کەسە، جاروەهەیە سێیە، جاروەهەیە چوارە، زیاترە، ئەو جا لە طبقەیەک لە طبقاتی تر زیاتر، ئەو جەش نەگەشتە ئاستی تەواتر. ئی با متەواتر نەبی، بەڵام هەر ڕێژەیەکی زۆر لە هەموو طبقاتی سەنەد ئێمە دەبینین بەلای کەمەوە سێ کەس ڕیوایەتی کردووە، کەواتە سێ جەمعە ئاحاد نییە. بۆیە بەڕێزان هەر بەس بەو مەفهومە ئەو بەڵگەی ئەبوو بەکر کە گوتی وەڵا بڕوای بە خەبەری مغیرەی کوڕی شعبەی نەکرد، هاگو ئیلا محەممەدی کوڕی مەسلەمە شەوادی بوویدا، ئەگەر شەوادی بوویدا بوو بە متەواتر. باشە مغیرەی کوڕی شعبە با بڵێن ئەبوو بەکر بڕوای پێ نەکرد، محەممەدی کوڕی مەسلەمە کە شەوادی بوویدا ئەوجا بڕوای کرد یان نەبڕوای کرد؟ خەبەر بوو متەواتر یان هەر ئاحادە؟ هیچ تو هەر نەبوویتە مەشهوریش، هەر عەزیزە. یان ئیمام عومەر کە بڕوای بە قسەی ئەبوو موسای ئەشعەری نەکرد هەتا ئەبوو سەعیدی خودری پشتگیری کرد، ئایا بوو بە متەواتر؟ کەواتە ئەسڵەن بە یعنی هەر بەو تێگەشتنە ڕاست و دروستەی لە بۆ خەبەری ئاحاد زۆر لە بەڵگەکانیان هەڵدەوشێنەوە کە ئەمە بڵێن ئینشاءڵڵا لە دەرسەکانی داهاتوو دێنە سەر خودی بەڵگەکانی ئەوانیش کە ئەوان بە بەڵگە دەینەوە بزانین ئایا لە ڕووی زانستیەوە چ جێکی هەیە، مەسەلەن چ اعتیبارێکی هەیە، ئایا ئێمە چۆن ڕەدی ئەو بەڵگانە بدەینەوە ئینشاءڵڵا ئەو شتانە بڵێن ئەو قسانە و قسەی تریش، چونکە ئەم بابەتەش بەڕاستی بابەتێکی فرەوانە. ئینشاءڵڵا هەوڵە دەین لە چەند دەرسێکی داهاتوو قسە لەسەر بکەین و آخر دعوانا الحمد لله رب العالمين.